بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا دێمە لای ئێوەی بەڕێز. ئازیزانم ئەم بەرنامەیە پەیوەستمان کردووە بە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی یانەی بەرشلۆنە کە ئێوارەی ئەمڕۆ بڕیاری دواخستنی هەڵبژاردنەکانیرا لە 24 ی مانگ. بەڵام ئێمە لەم بەرنامەیەدا تاوتوێی بژاردەکانی سەرۆکایەتی بەرشلۆنە دەکەین و و دۆخی ئێستەی بەرشەلۆنە و داهاتووی بەرشەلۆنە چی پێویستە هەوڵین لەم بەرنامەیە بە تەواوەتی تاوتوێن کەین. بە خۆشحاڵیشەوە لەم بەرنامەیە هاوکار و هاوڕێم بڕیار تەها لەگەڵم ئامادەیە. بڕیار سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ تۆش. و لە ڕێگەی سکایپیشەوە لە ستۆکهۆڵم لە وڵاتی سوید بەڕێز کاک کامەران نەسرەدین شرۆڤەکاری وەرزشی لەگەڵمان ئامادەیە کە بۆ یەکەم جار لەگەڵمانا ئامادە بێ. بێگومان شانازیەکی گەورەیە بۆ ئێمە کاک کامەران ئامادەبوونی بەڕێزت و ڕاستەوخۆش بەو پرسیارە دەست پێیەکەم دۆخی بەرشەلۆنە لە ئێستادا لە چ بارودۆخێکدایە بەم دواخستنەی کە ئێستەشەوە ڕوویاوە و دواتر دەچینە سەر بژاردەکانی سەرۆکایەتی؟ زۆر سوپاس کاکە مەحەمە زۆر سوپاس کاکە بڕیار ڕێز و سڵاوم هەیە بۆ هەردووکتان زۆر سوپاسی کەناڵی پەیامەکەم زۆر خۆشحاڵم و بە تایبەتی گەورەییە بۆ من کە لەم بەرنامە جوانەی ئێوەیا بەشدارم چونکە لە ڕابردووش جێدەستی ئێوە لەم بەرنامەیا زۆر دیار بووە و ئەتوانم بڵێم ئەمشەو تایبەتمەندی خۆی هەیە چونکە ئەم بەرنامەیە ئەتوانین بە تەواوەتی ئەو قسانە بکەین کە لە دڵمانایە و بیگەیەنین بە بینەری تۆپی پێی کوردستان. زۆر سوپاستان ئەکەم. لە ڕاستیا کاک محەمەو دواخستنی ئەم وادەی هەڵبژاردنەی سەرۆکایەتی بەرشلۆنە زۆر شتمان پێ ئەڵێ. بۆیە بە بڕوای من ناڵێم کێشەکان گەورەتر ئەبێ، بەڵام لە ڕووە وەرزشیەکەوە ئەتوانم بڵێم بەرشلۆنە نەک تەنها لە تۆپی پێ، بەڵکو لە وەرزشەکانی کەشا بەپێی ئەوەی کە لە دوو مانگی ڕابردووە بەرشلۆنە لە هەموو جومگە وەرزشیەکانیا بەهۆی ئەم ناسەقامگیریەی ئیدارەی بەرشلۆنە و بێ سەرۆکیە ناسەقامگیریەکی تەواو بە هەموو جومگە وەرزشیەکانی یانەکەوە دیارە. بەڵێ دەست خۆش کاک کامەران دواتر دەگەڕێمەوە لات بۆ بژاردەی سەرۆکایەتی یانەکە بڕیار ئەمەوێت سەرنجی تۆ بزانم لەسەر ئەوەی کە لەم ساتەوەختەیا لە کاتێکا کاندیدەکان بەرەو کەمبوونەوە ڕۆشتن کاندیدەکان بەرەوەوە چونکە دیار بێ سەرۆکایەتی بەرشلۆنەی داهاتوو چۆن دەبێ ئەم دواخستنە چۆن هەڵسەنگاندنی بۆ ئەکەیت؟ لە ڕاستیا دواخستنی ئەم هەڵبژاردنە کارێکی باش نەبوو بە پێوەی کە کارگێڕیە سەی بەرشەلۆنە کاربەڕێکەرە بۆیە باشتر بوو کە بەرشەلۆنە بە زووترین کات ئەم هەڵبژاردنە بکات و دەستەیەکی سەرۆکایەتی نوێ بێتە پێشەوانێ ئیتر کە بێتە سەرۆکی یانەکە و دواتر بە پێوە دەنگدانەیەک کە یەکلاییە بێتەوانێ. حاڵی حازر بە پێی زانیارەکانیش کەمێک پێش ئێستا ئەم خوان لاپۆرتا، ڤیکتۆر فۆنت، تۆنی فرێخا لەگەڵ تۆسکێسی سەرۆکی کاربەڕێکەر گەشتونەتە بارەگای سەرەکی بەرشەلۆنە و دەیانەوێت لە چەند خولەکی داهاتوویان لە چەند کاژمێری داهاتوودا بە دیاریکراوی وادەیەک بۆ ئەو کاتە دابنێن کە هەڵبژاردنی داهاتووی تیادا ئەنجام بدرێت، بەپێی سەرچاوەکانی کەتەلۆنیاش مانگی چوار یا مانگی سێ، ئەگەری هەیە لە مانگی سێ ئەگەر نا مانگی چوار ئەو هەڵبژاردنە ئەکرێت، ئەوە نوێترین زانیارەکانە تا ئێستا. زۆر باشە، بێگومان مانگی سێش وادەی یەکەمی ئەو کاتە بوو کە بارتۆمیۆ سەرۆکایەتی بەرشلۆنەی کرد، لەو کاتەیا بڕیار وابوو مانگی سێ هەڵبژاردن بکرێ. کاک کامەران دێمەوە لای بەڕێزت، حەز دەکەم سەرنجی تۆ لەوە وەرگرم. بەرشەلۆنە هەموومان دەزانین لە ماوەی چەند ساڵی ڕابردوو با ئێمە بڵێین پێش یاریەکەی ڕۆما لە پێش یاریەکەی ڕۆماوە وەریگرین ئەگەرچی بە کێشەی ڕۆسێلا تێپەڕ بوو کە هەموومان ئەزانین ڕۆسێل و لاپۆرتا کەوتنە کێشەیەکی گەورەوە بەڵام بەرشلۆنە هەر سەقامگیر بوو ڕۆسێل تووشی فەسادا و بەرشلۆنە بارتۆمیۆ بوو بە سەرۆک هەر سەقامگیر بوو بۆ بەرشەلۆنە بەم بارودۆخەگەی لە کاتێکا یانەیەکی سەقامگیر بوو، ئایا ئەمە ئەوە ناسەلمێنێ کە پێشتر شتێک بوونی هەبووبێ لە بەرشلۆنە، یەعنی بارودۆخەکان زۆر خراپ لە بەرشلۆنە گۆڕا؟ بەڵێ کاک محەمەد گیان، خۆی من حەزەکەم ئێمە مەسەلەی ئەنجامی ناو لاکێشە سەوزەکە ناگاتە ئەوەی کە تۆ سەقامگیری یانەیەک تێکچێت، چونکە ئێمە ئەگەر بێتە سەر مەسەلەی شامپیۆنزلیگ، لە 121 ساڵی ڕابردووە بەرشلۆنە بۆ نموونە چییە؟ پێنج شامپیۆنز لیگی بردووە. ئەگەر ئێمە باس لە کێشەی خودی یاریەکان بکەین لە ڕابردووە بەرشلۆنە ئەنجامیشی باش بووە هەر یانی نەگەیشتۆتە ئەوەی کە نازناوی شامپیۆنز لیگ بەرێ. بەڵام من حەزەکەم باس لەوە بۆ جەنابت بکەم بۆ ئەم یانەیە تووشی ئەم ئاستەنگییە بووە و گەیشتووە بەم بارەی کە ئێستا ئەبێ بگەڕێینەوە بۆ ڕابردوو و ئەبێ بێینە ئەمڕۆوە باس لە ئایندەش بکەین. کێشەی ئەم دوو یانەیە ئەم یانەیە بەهۆی ئەم دوو جەمسەرە سەرەکییەیە کە بڵێین باڵی لاپۆرتا و کرۆیفەکان، باڵی ڕۆسل و بارتۆمیۆ و گاسپەر و کۆمپانیا گەورەکان. دوو باڵ هەیە، باڵێک باس لە ڕۆحی وەرزش ئەکا لە لاکێشە سەوزەکەیا، باڵێک هاتووە لە پەنا ڕۆحە وەرزشیەکەوە لە لاکێشە سەوزەکەیا ئەیانەوێ بەرشلۆنە بکەن بە گەورەترین کۆمپانیای داهات وەک لە ئێمە لە ڕابردوو بینیمان، ئەگەر ئێمە بگەڕێینەوە زۆر بگەڕێینەوە بۆ دواوە بۆ نموونە من نموونەیە بۆ جەناب دێنم لە سەردەمی گاسپەڕیش کە یەکێکە لە باڵی ڕۆسل و بارتۆمیۆ و جەماعەتی ئۆڵمپی 92 و خاوەن کۆمپانیای گەشت و گوزارەکان و کۆمپانیای نایک بە تایبەتی نموونەکەی ئەگەر بێنینەوە ئێمە هەر لە فرۆشتنی لویس فیگۆوە لەو شکستەی کە لە 2000 بۆ 2003 تۆماریان کرد هەمان شکستیان هانیەوە 2015. پان کاک محەمەد من حەزەکەم لەوە بە جەنابت بڵێم ئەمان لە دوای 2015 کە ئەو سێ نازناوی وەرزەیان برد ئینجا دەستیان کرد بە بە پارە پەیا کردن. من ئەتوانم بڵێم لە 2002 کە هاتنە سەر دەسەڵات تا 2015 خۆیان مەڵاسا لە پاڵ ئەو باڵە ڕۆحیەی یوهان کرۆیفەوە و بە حوکمی ئەوەی کە پێپ گواردیۆلا لەوێ مابوو دوایی بوو بە تێتۆ ڤەلەنۆڤا دوایی وردە وردە لەگەڵ لویس ئێنریکی و تاتا مارتینۆ تێکەڵایان کرد بەڵام لە دوای دەستکەوتە گەورەکەی 2015 و لە پشتی لویس ئێنریکیەوە کۆمەڵێک کاریان کرد کە ئێستا بەرشلۆنە باجەکەی ئەیات. واتە کاک کامەران تۆ قەناعەتی کولیو هەیە بەوەی کە ئەم باڵباڵێنە لە بەرشلۆنەیا لە سەرەتاوە بوونی هەبووە ئەمەش بەرشەلۆنە یانی وەکو یانەکە بوونەتە قوربانی دەستی ئەم باڵباڵێنی کۆمپانیایە و ئەم ئەم کەسانەی کە خۆیان بە ڕەسەنایەتی بەرشەلۆنە دەناسێنن؟ من حەزەکەم لەوێوە دەست پێ ئەکەم لە قسەیەکی جەنابتەوە لە title ی بەرنامەکەشتەوە و لەسەر قسەکانی خۆشم. تۆ یەکێ لە بەرنامەکان باست لەوە کرد کە لاپۆرتا یەکێ بووە لەو کەسانەی کە بەرشلۆنەی لە level ی دووەوە لە پلەی دووی نادیە گەورەکانەوە هانیە پلەی یەک وایە؟ بەڵێ. بیسەبت. من حەزەکەم لەو کاتەی کە لەسەر ئەو قسەی جەنابت کە لە بەرنامەیەکا کردت من حەزەکەم نمونەیە بۆ جەنابت بێنمەوە لەسەر ئەم جەنگی باڵ باڵێنە. لە ساڵی 2003 کە لاپۆرتا ئیدیعای یان بڵێین هەڵمەتی هەڵبژاردنی کرد بۆ سەرکەوتن بۆ سەرۆکایەتی، یەکێ لە بەهێزترین خاڵی ئەوە بوو کە وتی من دێڤید بێکام ئێنم لە مانچستەر یونایتەوە بۆ بەرشلۆنە، لەوانەیە جەنابت و کاکە بڕیاریش ئاگاتان لەمە بێ. بەڵێ. بەڵێ. بەڵام لەو کاتەیا ریال مەدرید زەختێکی زۆری کرد بۆ سەر مانچستەر یونایتد و option یانی خزمەتێکی زۆریشی خستبووە بەردەمی بێکام کە بێ بۆ ریال مەدرید. لاپۆرتا تەکلیفی لە رۆسل کردبوو وتبوی تۆ پەیوەندییەکی زۆر باشی هەیە لەگەڵ فۆرەنتێ پێرێسا ئەتوانی ئەمە بۆ ئێمە بکەی چونکە منیش و ساریۆنیش و مارک ئەنخێلا کە هەرسێکمان وزەیەکی زۆرمان لە پشتی داڤید بێکامەوە بەکار هانیوە و ئێستا نزیکین لە پۆستی سەرۆکایەتی، بۆ ئەوەی عەیبار نەبین لە بەردەمی هاندەرا، یارمەتیمان بە، تۆ بچۆ ئەم کارە بۆ ئێمە بکە بەشکم بتوانی بێکامان لە دەستی پێرێز بۆ دەرهێنی. کە ڕۆسل چووبوو بۆ لای پێرێز وتبووی تۆ بێکام بکڕە من ئەڕۆم ڕۆناڵدینۆ ئەیەنم. لە ڕاستی واقیعەکەیا ڕۆسل و جەماعەتی کۆمپانیاکە لە پشتی لاپۆرتاشەوە ئەم کارانەیان کردووە. ئەی ڕۆسل لە 2005 کە وازی لە جێگری لاپۆرتا هانی لەسەر ئەوە بوو کە ئەم ئەم بە موعەدەلی شەڕی ئەم لەسەر نەمانی کرۆیف و بگریشتەین بووە کە ئێستا سپۆرتخێفی مانچستەر سیتیە. ئەڵێ ئێمە ئیشمان بەم فەلسەفەیە نییە کە کرۆیف بۆ ئێمەی هانیوە. هەتا لە قسەیەکا یۆهان کرۆیف ئەڵێ تۆ بۆ ئەوەنە دژایەتی کرۆیفەکەی؟ ئەوەی کە یەکێ بووە لەوانی ئیمزای کردووە لەسەر هانینی کرۆیف لە 1973 باوکی تۆ بووە، تۆ ئێستا بۆ ئەوەنەو ڕق لێیە؟ ڕۆسلیش بە کرۆیف بە لاپۆرتا ئەڵێ ئەی تۆ بۆ ئەوەنە ئاڵوودەی کرۆیفی ئەڵێ من کاتێ تەمەنم یانزدە ساڵ بوو کرۆیف گەیشتە بەرشلۆنە یەکەم یاری لەگەڵ گرانەدایە بە دوو گۆڵ بردەوە دوای ئەوە سیانزە یاری دۆڕاننمان بە خۆمانا نەبینی دوایی پێنج و هیچ لە گەورەترین یانەی وڵاتەکەمان بردەوە دواییش پێش ئەوەی لیگە تەواو بێ بە پێنج یاری کۆتاییمان هانی لەو ڕۆژەوە کرۆیف لە وڵاتەکەیا بوو بە نموونەیەک لە وەرزش، بۆیە من ئەمەیە ئەم نموونەیە بە بەردەوامی کە بەشێکی گەورەی بەر ئێمەکەیە بمێنێتەوە. ئەڵێ دە زۆر باشە من من ئامادە نیم جێگرایەتی تۆ بکەم ئەگەر تۆ بەردەوام بی لەسەر فەلسەفەی کرۆیف، تۆ حەزێ لە یاریزانی وەکو ئێتووە بە بە هین ئەڵێ لە 2005 بە لاپۆرتا ئەڵێ. لاپۆرتاش ئەڵێ بەس تۆش حەزێ لە یاریزانی وەکو ژولی و ئیمدڵسۆن و سیلڤینیۆ و بەلێتی و دێکۆی پورتوگالی و ئا ئینجا ئەویش ئەڵێ ئەی هێنریک لارشۆن باشە چونکە ئەمانە یانی ئەم دژی ئێتو و هێنریک لارشۆن بوو بەڵام لەگەڵ ئەو بەڕازیلیەکان و فەڕەنسیەکان و پورتوگالیەکان بوو جا ئەم قسەیە بۆ بۆ جەنابت دەکەم کاک محەمۆ. ئێمە لە پێنج ساڵی ڕابردووە ئێمە باجی بەرشلۆنە باجی ئەو نەخشە تیجاریە بازرگانیەی ئەم کۆم باڵە تیجارییە ئێمە یاریزانی بەڕازیلی فەڕەنسی پورتوگالی من حەزەکەم یەک شت بە جەنابت و کاک بڕیار بڵێم ئێمە ناوی یاریزانەکان نایەنین با ئێمە ناوی وڵاتەکان ئەیەنین کە لە پێنج ساڵی ڕابردووە لەسەر نەخشەی تیجاری ئەم یاریزانانە هاتوون لەسەر داخوازی یانە و ڕاهێنەر و فەلسەفە و بیناغەی یانەکە نەهێنراوە بۆ نموونە کۆنتینیۆ، عوسمان دێمبڵی، کریسمان. زۆر یاریزانی بەڕازیلی هێنراوەتە بەرشلۆنە کە من و تۆ هەر نەمانبینی. ڕاستە. وایە؟ ڕاستەوخۆ دەکشانەوە لایەنەکە. بیزەبت سەیری کە. تۆ سەیری ئەو ناوانەی کە لە 2003 بۆ تۆم هانی، من ناڵێم یاریزانی خراپ بوون. بەڵام لە لە شامپیۆنزلیگی 2006 هێنریک لارشۆن و ئێتو دڵی کاک گۆرانی ئێمەیان عاجز کرد با بڵێین وایە؟ بەڵێ. ئا ئینجا کێشەکە ئەمەیە ئەمان ئەمان موشکیلەیانی ئەو ڕیکاردی قبوڵ نەبوو داوای فلیپ سێکرارۆی بەڕازیلی ئەکرد یانی ئەمان بە موعەدەلی ئەیانەوێ ئەو کۆمپانیایانەی کە ئەمان باڵادەستن تیایا بەردەوام ئەکتیڤ بێت ئەمەش لە چیەوە هاتووە؟ ئەم ئەمان ئەم جەماعەتەی کە پێی ئەوترێ باڵی کۆمپانیا و بازرگانەکان، ئەم باڵە ئەو باڵە بوو کە ساڵی 1992 ئۆڵمپی نەوەودوویان بەسەر مەدریدا هانیە بەرشلۆنە. ئەمە خاڵێکی زۆر بەهێزە بۆ ئەمان. یانی ڕاستە ئێمە من تۆ هاندەری بەرشلۆنە بڵێین بە تایبەتی هاندەری تۆپی پێ، حەزمان لەم باڵە نییە، زیاتر حەزمان لە باڵی لاپۆرتا و کرۆیفەکانە، بەڵام لەناو خودی بەرشلۆنەیە، لەناو خودی هەرێمی کەتەلۆنیایە، ئەمانە خەڵکی بەتوانان، ئەمان شانازییەکی گەورەن بۆ هەرێمی کەتەلۆنیا کە لە 20 ساڵی رابردوو، لە 30 ساڵی رابردوو 60 ملیۆن گەشت و گەشتکار ئەچێتە ناو هەرێمی کەتەلۆنیاوە، دەستکەوتەکەی ئەگەڕێتەوە بۆ ئەمان کە توانیان ئۆڵمپی ساڵی 1992 بێنن ئاگرەکەی لە بەرشلۆنەیا بکەنەوە. زۆر باشە کاک کامەران یانی ئێستا یەکلا بووینەوانێ لەوەی بەرشەلۆنە پەیامەکە ڕوون گەیشتووە لەوەی بەرشلۆنە ئێستا لە بەینی دوو باڵایە باڵێکیان کە وە خۆو ڕوونێ کردەوانێ باڵێکیشیان باڵی کۆمپانیاکانە. لەبەرئەوەی کاتی بەرنامەکەمان بەداخەوە تۆزێ درەنگ دەستمان پێکرد، ئەمەوێ بچینە بەردەم بژاردەکانی سەرۆکایەتی بەرشلۆنە و. جا با لە خۆشتەوە دەست پێ بکەین. باش لە خۆمەوە دەست پێ کەین. ئەوەی ئێستا ماوەتەوە سێ بژاردە لە بەردەستایە، دوێنێ ئیمیلی پاشەکشەی کردووە. زۆر باشە من ئەمەوێ ڕوونکردنەوەی بەم کە لەسەر کشانەوەی ڕۆسات هەنێک پێیان وایە کە ڕۆسات ئەگەر لە هەڵبژاردنەکەشا بمایەتەوانێ وەکو چوار کاندیدەکە دەبووە لایەنگرێکی لاپۆرتا و پاڵپشتێکی لاپۆرتا بەڵام بارودۆخەکە وای خواست کە لە کۆتایە نەماوەتەوە ئەوی ماوەتەوە جۆزێ فۆنتە، تۆنی فرێشایە، خوان لاپۆرتایە کە بەپێی دەنگانی یەکەمیش کە کراوە لە یەکەمی سەرۆکایەتیە ئەوە بێگومان هەموو لای هەمووان ئاشکرایە کە لاپۆرتا بژاردەی زیاتر لە 10,000 واژۆی هێناوە. وەکو قەناعەتی خۆشم ئەگەر من شیکردنەوە بۆ بارودۆخەکە بکەم و بەڵام ئێوە ڕوونکردنەوەکانتان کرد من ئەمەوێ بژاردە بژاردە باشەکەی بەرشلۆنە من سوورم لەسەر قسەکەی خۆم کە وەی کاک کامەرانیش باسی کرد لە یەکەم بەرنامەی تایبەت بە بەرشلۆنە کە باسمان کرد من پێم وایە هەتا کۆتایی لاپۆرتا ئەوەی کە من بینیومە بە تەجروبەی خۆم کە سەیری یاریم کردووە کە سەیری سەرۆکایەتیانم کردووە هیچ کەسێکم نەبینیوە هێندەی لاپۆرتا بە دڵسۆزانە و بە بوێرانە کار بۆ ڕێکخستنەوەی نێوماڵی بەرشەلۆنە بکا کار بۆ بکا کە بەرشەلۆنە هەر شتێکی بۆ باش بێ ئەوە ئەنجام دا یانی ئەو کێشەی کە ڕۆسێلیش کە کاک کامەران باسی کردەوانێ یانی بڕیارەکە لە بەرژەوەندی بەرشلۆنە بووە لاپۆرتا دەستبەرداری جێگرەکەی بێ کە ڕەنگە خۆتەزانی پۆستی سەرۆک و جێگر دایم یا بەڕێوبەر و جێگر کۆمەڵێ نهێنی لە نێوانیان هەیە ڕەنگە لە داهاتووە زیانە پێ بگەیەنێ وەکو شەخسیەت ئەمە خۆی باوە لە هەموو شتێکی ژیانا. لە هەموو دەستە کارگێڕەکان ئەم شتانە هەیە. لە هەموو کایەکی ژیانا. بەڕێوبەر و جێگر. قوتابخانە بێ تا یانەیەک تا کەناڵ. کۆمەڵێ شتی نهێنی لە نێوانیانا هەبێ کە ئەمە لە داهاتووە زیانێ پێ بگەیەنێ. یانی کۆمەڵێ نهێنی هەبێ کە ئەو کەسە کەشفی کرد ئەو کاتە تۆ زیان بە کەسایەتیت دەگا. بەڵام ڕۆسێ لاپۆرتا لەبەر دڵسۆزی بۆ بەرشلۆنە ئەگەر ئەو نهێنیەش بوونی هەبووبێ دەستبەرداری بووە بۆ مەسڵەحەتە باشەکەی بۆ بەرشلۆنە خواستوە یانی من ئەمە قەناعەتی منە من پێم وایە باشترین بژاردە لای من تەنها لاپۆرتایە کەوەی کە بتوانێت بەرشەلۆنە ڕێبخاتەوە وەک چۆن ساڵی 2003 لاپۆرتا ماوەیەکی ویست تا بەرشلۆنەی گەیاندە لوتکە بە هەمان شێوە پێم وایە ئێستەش لاپۆرتا ئەگەر بێتەوە بە سەرۆکی بەرشلۆنە عەسای سەحری پێ نیە بە هەمان شێوە ماوەیەکی زۆری وێت دەرفەتێکی تەواوی وێت کە ئەگەر چوار ساڵی داهاتوو پۆستەکە وەرگبرێت دوو ساڵی یەکەمی تەنها ڕێکخستنەوەی نێوماڵی بەرشلۆنە بێ لە سێهەم ساڵەوانێ ئەو کاتە چاوەڕێی کارەکانی لاپۆرتا ئەکەین و منیش حەزەکەم تۆش بژاردەکان لاپۆرتا ئەرکی ئاسان نییە لەبەرئەوەی پێش هاتنی کۆرۆنا یانەی بەرشلۆنە نزیکەی 488 ملیۆن قەرزار بووە لەگەڵ هاتنی کۆرۆنا بەپێی سەرچاوەکان ESPN و دەیلی مێل ئێستا دووقات زیای کردووە نزیک بۆتەوە لە 750 ملیۆن یۆرۆ واتە هەر سەرۆکایەتیەک هەر کاندیدێک ببێت بە سەرۆک بە خۆی و ئەو تیمێک کە یەتە سەرۆکایەتی ئەرکی ئاسان نییە لەبەرئەوەی جارێکە سەرەتا دەبێت دەست بکەن بە پلانێک کە ئەم قەرزانەی پێ بەنەوانێ و لەگەڵ ئەوەشدا ئەرکی هەرسێکیان قورسە بۆی کە مانەوەی میسیە لە داهاتووە ئەمە هەرم یان ئەم بەڵێنەیان ناوە کە هەوڵێن کە میسی بیڵنەوانێ گەر بەڵێنیش نەبێ بێ هەر کاری بۆ بکەن لەبەر ئێمە فشارێکیان دەرانی زۆریان لەسەرە بەڵام من ئەوەی کە بە لاپۆرتا سەرسامم و بە جۆرێک کەمتری لە سەرسام بوون بەڵام ئەتوانین بڵێین هەڵەی ڤیکتۆر فۆنت وای کردووە کە لاپۆرتا زۆر سەرکەوتوانەتر دەربکەوێت بۆی کە فۆنت لە یەکەمین پرۆژە ئەڵێ من ڕاستەوخۆ ڕاهێنەرە گۆڕم کۆمان هەر دەستکەوتێکی هەبێت من قسەم لەگەڵ چاڤی کردووە بە نوێترین لێدوانی کە دوێنێ ئەیڵێت هێندە قسە لەگەڵ چاڤی ئەکەم ڕۆژانە هێندە قسە لەگەڵ هاوسەرەکەمان ناکەم و دواتریش پرۆژەی پلانێکی تریە بۆ گۆڕینی بەڕێوبەری وەرزشی بۆ بۆ کارلۆس پیۆل و دواتریش هێنانی مباپی کە ئەمە لەوانەیە تا ڕادەیەک لە ڕێگەی ئەستێرەکانی بەرشلۆنەوە بەڵام ئەمە کارێکی هەڵەیە بۆ فۆنت لەبەرئەوەی ئێستا کۆمان تا ڕادەیەک بینیمانە توانیوێتی بەرشلۆنە تا ڕادەیەک ڕێک بخاتەوانێ و هاندەرانیش تا ڕادەیەک بە کۆمان ڕازین و لەگەڵ ئەوەدا میدیای کەتەلۆنیا و میدیای نزیک لە بەرشەلۆنە فشاریان بۆ سەر کۆمان نییە و تۆ لە حەملەیەکی هەڵبژاردنا فشار ئەخەیتە سەر کۆمان ئێمە دواتر لە دەنگ لە دەنگداندا کاردانەوەی ئەبێت دڵنیابە لەوەی کە لاپۆرتا ئەبێتە خاڵی لاواز بۆ خاڵی بەهێز بۆ لاپۆرتا خاڵی لاواز بۆ فۆنت بەڵام لاپۆرتا بە شێوەیەکی زۆر هێمنانە پرۆسەیەکی هەڵبژاردنی بانگەشەی دەست پێکردووە و پاڵپشت بە کارەکانی ڕابردووی خۆشی وا ئەڵێ من خاوەنی کەسایەتیم خاوەنی پرۆژەم بیرۆکانم لە ڕابردوو ئەوەی سەلماندووە. و لەگەڵ ئەوەشدا لەسەر کۆمان ئەڵێ ئێمە هیچ قسەیەکمان لەسەر کۆمان نییە، جارێ چاوەڕێکەین تاکو کۆتایی وەرز ئەگەر بووین بە سەرۆک و هەڵسەنگاندنی بۆ کەین دواتر بڕیاری لێ دەین. واتە تۆش پێت وایە لاپۆرتا لاپۆرتا تا ئێستا وەکو بانگەشەی هەڵبژاردن، وەکو ئەوەی کە پێشینەیەکی باشی، یادەوەرییەکی باشیشی لەلایەن ئەو کەسانە هەیە کە بەشداری دەنگدانەکان چی لە ئەندامەکان چ لەو هاندەرانەی لە دەستەی هاندەرانان و ئەو کەسانەی لە کارگێڕەکانن کە بەشداری ئەکەن، پێم وابێ لاپۆرتایان لا پەسەندترە و کۆکردنەوەی واژۆ لە یەکەمین قۆناغیش ئەوەی سەلماند کە زیاتر لە 10,000 واژۆی کۆکردۆتەوە، دواتر رەنگە پێم وابێت 9600 هەزاری هەژمار کرا بە فەرمی. زۆر باش کاک کامەران یەمەوە لای بەڕێز بەڵام سەرەتا ئەمەوێت دوو نمونە باس کەم دواتر دەرفەتی تەواو ئەیەم بە تۆ کە ئەم سێ بژاردەی کۆتایی بەرشلۆنە تۆ وەکو خۆت کە لەنزیکەوە ئێمە ئاگادارین بەوەی کە جوڵەکانی بەرشلۆنە ئاگاداری لەبەرئەوە ئەو کاتەین بە تۆ کە بەتەواوی قسەی لەسەر کەی بەڵام من دوو نمونە باسەکەم لە سەردەمی لاپۆرتایە سەربەستی ڕاهێنەر یانی کاتێک گواردیۆلا کرایە ڕاهێنەر یەکێک لەوانە دەستبەرداربوون لە ڕۆناڵدینۆ بژاردەی بوو کە لاپۆرتا ڕێگری نەکرد کە یەکێک لە نوقتە بەهێزەکانی دروستکردنی بەرشلۆنە و نوقتە بەهێزەکانی سەرکەوتنی لاپۆرتا هاتنی ڕۆناڵدینۆ بووە بەڵام سەربەستی ڕاهێنەر بوونی هەبوو بەڵام دواتر دواتر لە بەرشلۆنە بارودۆخەکان گۆڕا یانی یەکێک لەوانە تاتا مارتینۆ خۆی باس لەوە ئەکا کە ئەگەر یاریە خراپ بووینایە یا ئەنجام خراپ بووینایە میسی بە چاو ئاماژەی پێ یام کە هەڕەشەی وەو لیەکەم لە پۆستەکە و دووری بخەمەوانێ یانی ڕاهێنەر ئەو سەربەستیەی نەمابوو ئەمە حەزەکەم بۆم پەیوەست کەیتەوانێ بەوەی کە لەم سێ بژاردەی بەرشەلۆنە چ فرێشا چ فۆنت چ لاپۆرتا چ چ ئەگەرێ ڕوو دەدەن؟ ئایا بەرشلۆنە لە چ بارودۆخێکا بێ لەگەڵ ئەم سێ بژاردەی سەرۆکایەتی داهاتووی؟ بەڵێ کاک محەممەد، لە ڕاستیا لەبەرئەوەی بەرنامەکەش زۆر با دووری نەکەینەوە، خۆی سێ بژاردە نییە، لە ڕاستیا خۆی دوو بژاردە. ئەگەر بێشیتە سەر واقعی مەیدانی یەک بژاردەیە. لاپۆرتا. بەڵام بە بیزەبت. بەڵام من حەزەکەم یەک شت بۆ جەنابێ باس کەم. لە ڕاستیا ئەوەی کە لە سەروو بەرشلۆنەوەیە نایانەوێ لاپۆرتا ببێتەوە بەسەر. کۆمپانیاکان بەڵام ئەوەی لە گیان. کۆمپانیاکان مەبەستە؟ نەخێر حکوومەت من ئەزانی حکومەتی چۆنە کاک کەتەلۆنیا. محەمەو. ئەزانی چۆنە ئێمە ئەبێ بەرشلۆنە جیاکەینەوە لەگەڵ هەموو یانەکانی کەی جیهانا ئەمە خاڵێکی زۆر گرنگە کە ئەبێ بینەری ئێمە شتێک بزانێ بەرشلۆنە موڵکی گشتیە موڵکی هیچ کەسێ نیە وە بۆیە شەفافیەتی بەرشلۆنەش دایمەن ئەبێ بە خاڵی لاوازی چونکە ئەبێ دایمەن بە بەردەوامی ئەوان زۆرترین دەنگ بێتە دەرەوە بۆ ئەوەی کەس بەرپرس نەبێ. بۆ نموونە گەورەترین خاڵی لاوازی لاپۆرتە لە دوای ئەو هەموو خزمەتە گەورەیە و ئەو هەموو خۆشەویستییەی کە هەیەتی، گەورەترین خاڵی لاوازی لاپۆرتا ئەوەیە کە ماڵی گشتی بەکارهانیوە بۆ کاری تایبەتی خۆی و ئیدارەکەی. ئەمە یەکێکە لەو خاڵە لاوازانەی. بەڵێ. ئینجا ئەمە بۆ ئەم نموونەیە بۆ جەنابێ ئێنمەوە بۆ ئەوەی کە بزانی بەرشلۆنە موڵکی گشتییە، بۆ ئەوەی ئاسان نییە کە ڕاستە ئێستا وەکو کاکە بڕیاریش وتی لاپۆرتا زۆر بە هێمنانە مامەڵە لەسەر ئەو جومگانە ئەکات کە هەستیارە و کە دەنگی هاندەر و دەنگی ئەندامانی و بەرشلۆنە و دەنگی لایەنگرانی بەرشلۆنە بۆ خۆی ڕاکێشێ. من حەزەکەم یەک شت بە کاک محەمەو بڵێم ئەمە ئەمجارە لاپۆرتا ئەچێتە قۆناغی چوارەم ڕاپەڕینی بەسەر ئیدارەی بەرشلۆنەیە. لاپۆرتا کەسێکی زۆر کاریزمایە. لاپۆرتا لەم لەم هەڵمەتی هەڵبژاردنەیا ئێستا بە قەیسەڕ ناو ئەبرێت. کاک کاک محەموو. بێگومان ئەو کاتەی ڕابردوو لەگەڵ بارتۆمیۆ شکستیان بە لاپۆرتا هێنا، ئێستا لەو حەزەرە ترسن، ئەمجارە نایانەوێت لاپۆرتا شکست بێنێ. نا کاک محەموو ئینجا ویستم ئەمە بۆ جەنابت بڵێم، ساڵی 98 هاو ڕاپ لە تەمەنی 35 ساڵیە لاپۆرتا هاو هاو ڕاپەڕینێکی گەورەی کرد بەسەر نۆنێزا کە نۆنێز بە بەپێی تەمەن 22 ساڵ سەرۆکی بەرشلۆنە بوو ئەم چۆکی پێدایە بەڵێ. بەڵام کە 98 گەیانیە 2000 ئەوە بوو کە ڤان گال هاو بوو بە ڕاهێنەر و ئیحترامەن بۆ یوهان کرۆیف بابەتەکەیان خاو کردەوە. دوایی هەر ئەوە بوو نۆنێز ڕۆی. سەرۆکایەتی تەسلیمی گاسپەڕ کرد، دوایی دیسانەوە شۆڕشی کردەوە بەسەر گاسپەڕا، وایە؟ بەڵێ. ئینجا خۆی هاتە سەر دەسەڵات و ئەمجارەش لە یەکەم ڕۆژەوە کە بارتۆمیۆ بوو بە سەرۆک لە دوای ئەو شکستەی ڕۆسلەوە، یەکەم قسەی لاپۆرتا بە بارتۆمیۆی وت، وتی تۆ بە دەنگی شەرعی نەبووی بە سەرۆک، بەس دڵنیابە بە شەرعی نایەڵم کۆتایی پێ بێ. ڕاستە. و بیزەبت بە شەرعی نەیهێشت بە شەرعی کاتەکەی کۆتایی پێ بێ، ئەوە بوو مێسی لێ هانا، لێ جوڵان و هەموو ئەو باڵە ڕۆحیەی بەرشلۆنەی لێ جوڵان و زەختێکی زۆری کردە سەر و چۆکی پێ دانا پێش ئەوەی مەلەفەکەی بێتە مەلەفەکانی هەڵبیرێتەوە دەستی لە کار کێشایەوە. بەڵام ئێستا ئەم جەنگەی کە لە 20 ساڵی ڕابردووە هەیە حەزەکەم من بە جەنابت بڵێم هەموو ئەوانەی کە لە سەروو بەرشلۆنەوەن و ئەوانەی کە بەرشلۆنەشیان خۆشەوێ و ئەوانەی کە نزیکیشن لە بەرشلۆنە و تێگەیشتنیان هەیە، من لاپۆرتام زۆر خۆشەوێ. بەڵام ئەگەر ئێستا تۆ بژاردەیەک لە بەینی فۆنت و لاپۆرتایە بێی بە من، من بژاردەکە بە فۆنت ئەیەمەوە دەست جەنابت. ئەزانی بۆ؟ خۆت ئەزانی بەرشلۆنە بە بە کۆمەڵێک قەیرانا لە بەینی لاپۆرت لە 2010 ەوە هەتا ئێستا بە کۆمەڵێک قەیرانا ڕۆشتوو. بە بە قەیرانێکا ڕۆی کە لاپۆرتا سەرۆکایەتی تەسلیمی ڕۆسل کردەوە، کە ڕۆسل سەرۆکایەتی وەرگر قەیرانی نایماری دروست کرد، کە قەیرانی نایماری دروست کرد قەیرانی ڕۆشتنی خۆی دروست کرد، کە قەیرانی ڕۆشتنی خۆی دروست کرد بارتۆمی خستە جێی و بارتۆمیش کۆمەڵێ قەیرانی دروست کرد کە ئەنجامەکەی ئێستا هەموومان ئەیبینین و من و تۆ و کاکە بڕیار و هەموومان قسەی لەسەر ئەکەین. بۆیە ئەم قەیرانانە لە ئایندە بڕبنکرێ، ئەوانەی لە سەروو بەرشلۆنەوە نایانەوێ لاپۆرتا بێتەوە. بۆ نایانەوێ لاپۆرتا بێتەوە؟ چونکە ئەزانن ئەگەر لاپۆرتا بێتەوە، دیسانەوە لاپۆرتا دەست ئەکاتەوە بە هەڵکەنینی برینەکان هاوشێوەی راسل و بارتۆمیۆ کە دەسەڵاتیان لە لاپۆرتا وەرگرت، ئەوانیش کۆمەڵێ برینیان هەڵایەوە. ئەمەیش ئەیەوێ بێتەوە دیسانەوە ئەو ئەم دە ساڵەی ئەوان بە شکست تۆمار کا بۆ ئەو جومگە بازرگانە. بەڵام ئەگەر سەیرێک بکەین لاپۆرتا کاک کامەران، لاپۆرتا دڵسۆزانەترین سەرۆک بووە بۆ کارکردنی بۆ بەرشەلۆنە، هیچ کەس وەکو لاپۆرتا نەبووە لەوەی کە خزمەتی بە یانەکە کردبێ، پەیوەست بووبێ بەو بڕیارەی کە چی لە بەرژەوەندی یانەکەیە یانی ئەو بڕیارەی یابێ. بەڵام منیش پرسیارێکم هەبوو بۆ کاک کامەران، ئەو ئەوانەی کە لە سەروو بەرشەلۆنەوەن بە ڕێگایەکی یاسایی نایەڵم لاپۆرتا بگەڕێتەوانێ یان بە ڕێگایەکی نایاسایی بە فێڵ یانی دوو حاڵەت هەیە. لەگەڵ ئەوەی کاک کامەران لەبەرو حکومەتی کەتەلۆنیا باسی لەوە کرد کە هەڵبژاردنەکان دواخرێ پێشوەختە پێش ئەوەی بڕیاری کۆتایی بیرێ، تەنانەت لاپۆرتا خۆی ڕاگەیەندراوی بڵاو کردەوە لەوەی کە وتی ئێمە ئەمە قبوڵ ناکەین کە هەڵبژاردنەکان دواخرێ، یەعنی وای دانێ کە ڕێک بزەبت قسەکەی کاک کامەران بەوەی کە حکومەت دەستی هەبێ لەم ئیشەیا. یەعنی بە ڕێگەی یاسایی یان نایاسایی چونکە من دواتر. کاک بڕیار کاک بڕیار یەکێ لەو خاڵانەی کە ئەیانەوێ شتەکە بە دیموکراسی بڕوات و بە ئازادی بڕوا و حەقەکان جوانتر بێ ئەگەر لاپۆرتاش بێت بە بە نمونەیەکی جوانتر بێ تۆ ئەگەر ئێمە سەیری کەین مەسافەی ئەم هەڵبژاردنە ئەگەر بۆ نمونە 24 ی مانگ بکرێ مەسافەیەکی کەمە بەرامبەر بە فۆنت حەق خوراو ئەبێ چونکە فۆنت کاتێکی ئەوەنەی پێ نەیراوە بۆ نمونە بتوانێ خۆی بگەیەنێتە دەنگی هاندەر لە کاتێکا لاپۆرتا زیاتر لە 25 ساڵە کەس بە کەسێکی کاریزما ناو ئەبرێ. بەس کاک کامەران یانی لاپۆرتا بەراورد بە فۆنت درەنگتر هاتە ناو حەملەی هەڵبژاردنەوانێ. نا ئەتوانین بڵێین فۆنت بەرامبەر لە لاپۆرتا کەسێکی تاسە ئاشنایە بە هەموومان وایە؟ بە دڵنیایەوانێ لە ڕێگەی ئەگەر بۆ پێشتر بگەڕێینەوانێ ئەزموونی لاپۆرتا. ئەوان نایانەوێ بەڵام من ئەوە ئەزانم کە زۆرینەی خەڵکەکانی کە لە سەرەوەن ئەیانەوێ فۆنت بێننە پێشەوە بۆ کاک بڕیار من حەزەکەم نموونەیە بۆ جەنابت بێنمەوە تۆ ئەزانی ململانێیەکی سیاسی گەورە هەیە لەو وڵاتەیا. بەڵێ. بەڵێ. و جەنگی پێگە هەیە لە لە بەینی ئەو دوویانەیا هەم لە وڵاتەکە هەم لە کیشوەرەکە هەم لە سەر ڕووی گۆی زەوی وایە؟ بەڵێ. و زائیدەن ئەمان نایانەوێ ئەو خاڵە لاوازانەی کە لە ڕابردوو لە بەینی ئەم دوو جەمسەرەیا هەبووە دیسانەوە بڕواتەوە بەردەمی مێدیای ئیسپانیا، چونکە خۆت ئەزانی مێدیای ئیسپانیا مێدیایەک نەبووە ڕەحم بە بەرشلۆنە بکات قەت. ئەگەر شتێکی زۆر ڕاست و دروست بووبێ بوختانی کردووە، هەر فەلسەفەی شتێک هەیە لە شتێک هەیە لە بەرشلۆنەیە دایمەن بەرشلۆنە ئەڵێ ئێمە حەز ئەکەین یانەکەمان لە میدیا دوور بێ. یەکێ لەو خاڵانەی کە وەختی خۆی مۆرینیۆیان نەکرد بە بە ڕاهێنەر و لە سەیا 42ی دەنگەکانی ئەندامانیشی هانی بەرامبەر بە گواردیۆلا کە لە سەیا هەشتی هانی بوو لەسەر ئەوەی کە پێیان وت ئەبێ لە مێدیا دوور بی وتی من ناتوانم ئەوەی کە لەگەڵ خۆما ئەیهێنمە دەرێ لە لاکێشە سەوزەکە بێدەنگ بم لێی. وتیان بەس ئێمە بۆ پێگەی یانەکەی ئێمە باش نییە. مەقسەی من لەم قسەیە چییە؟ بەرشلۆنە وەکو زۆر خۆی دوور ئەگرێ لە مێدیا، بەڵام تەحەمولی هێرشی مێدیاش ناکا. زۆر تەئسیری تی ئەکا. ئەگەر تۆ سەیری ڕابردوو بکەی، مەسەلەن لەسەر کێشەی نایمار، لەسەر کێشەی باجی مێسی، لەسەر کێشەی ڕۆسێل، لەسەر کێشەی کۆمەڵێ شتی تر، بەرشلۆنە بە ئاشکرا لاوازی پێوە دەرئەکەو لەو فەترەی ئەوەی بارتۆمیۆ هەر لە خلالی ماوەیەکی زۆر کورتا بارتۆمیۆ لاچوو. بیسەبت یانی زۆر لاوازن یانی لە ڕووی لە ڕووی مێدیایەوە زۆر لاوازن بەرامبەر مێدیا و بۆیە نایانەوێ و یەکێ لەو خاڵانەی کە نایانەوێ لاپۆرتا بێتەوە سەر کورسی دەسەڵات ئەوەیە کە نایانەوێ مێدیا جارێکی کە بجوڵێتەوە چونکە ئێستا بەرشلۆنە هەم ئەگەر تۆ سەیری گوێ لە قسەکانیشی بگری هی لاپۆرتا ئەڵێ ئێمە لە بەردەمی جیهانا شکۆیەکمان کۆمەڵێ مەشاکیلمان توش بوو شکۆمان دابەزیوە من ئەمەوێ شکۆ بگەڕێنمەوە بەڵام ئەمان ئەیانەوێت شکۆ بگەڕێننەوە بەڵام بە کەسێکی نوێ ئەو کەسە نوێیە کێیە فۆنتە. فۆنت کەسێکە لە لاپۆرتاوە کاک محەمەو زۆر دوور نییە و لاپۆرتاش بڕوا ناکەم لە زۆر زۆر بێزار کاک کامەران یانی فۆنت لەو جەماعەتە بازرگانە کۆمپانیایە نییە کە سەرەتا ئاماژە پێ کرد وەکو دژبەرەکەی لاپۆرتا؟ خۆی فۆنت یەکێکە لە بازرگانە گەورەکان و لە کەسە دەوڵەمەنەکانی بەرشلۆنە. بەڕێوەبەری بەڕێوەبەرە لە کۆمپانیا بەڕێوەبەرە. بەڵام بەڵام لە باڵی ڕۆحەکەی بەرشلۆنەیە، لە باڵی کرۆیفە. بۆ نموونە خاڵ فۆنت زۆر بەهێز بوو لە لە دوای ڕۆشتنی، ئەگەر ئێوە بە دڵنیام کە ئێوەش زۆر ئاگاتان لەوە بوو، فۆنت کە بارتیۆمیۆ ڕۆی زۆر بەهێز بوو لە چاو پەستانی تەواویشی لاپۆرتا. کرد. بیسەبت. بەڵام خاڵێک چی بوو کە فۆنتی زۆر لاواز کرد؟ جۆردی کرۆیف پێگەی فۆنتی زۆر بچووک کردەوە. بەڵێ ئەی کاک کامەران ئێستا با یانی ئێمە کاتەکەمان بەرەو کۆتایی ئەڕوا هیچ دەرفەتی وام واتە باشترین بژاردە لە لای تۆ بۆ سەرۆکایەتی بەرشەلۆنە کێیە بۆی بەرشەلۆنە ببێتەوە بەو یانەیەی کە ڕکابەری بکا ئەوەی کە سەدەی 21 پێی ناساندین. ئا. ئەگەر تۆ لە باس لە مەودایەکی کورت بکەی ئەبێ لاپۆرتا بێنیتەوە لەم کاتەیا بیکەی بە سەرۆک، بە بڕوای من لاپۆرتا ئەگەر وەک جەنابیشت وتێ بۆ ئەم دوو ساڵە ببێتەوە بە سەرۆک پێویستە، بەڵام ئەگەر بۆ مەودایەکی دوور قسەی لەسەر کەین ئەبێ ئێمە قسە لەسەر ڤیکتۆر فۆنت بکەین. بۆیە ئەمە ئەم دۆخەی ئێستا ئەگەر وەکو من لە یا تۆ جەنابت قسەکەم بڕی کە وتم فۆنت زۆر ڤیکتۆر فۆنت زۆر بەهێز بوو لە دوای ڕۆشتنی بارتۆمیۆوە، بەڵام ئەو دۆخە خەی کە بەرشلۆنەی تێکەوت لەم سێ مانگەی ئەخیرە و لە دوایەمین دە ڕۆژی ڕابردوو کە لاپۆرتا دەستی کرد بە قسە و کە دەستی کرد بەوەی کە زۆر ناعەدالەتی بەرامبەر بەرشلۆنە ئەکرێت، ئاستی لاپۆرتا زۆر بەرز بۆوە. و دواخستنی ئەم هەڵبژاردنەش کە دوایان خست لە ترسی ئەو ڕێژە بەرزبوونەوەی لاپۆرتایە، ئەیانەوێ ئەو خەڵکەی کە لە سەروو بەرشلۆنەیە ئەزانێ لاپۆرتا مامەڵەیەکی باشی لەگەڵ هەستی و هەست و سۆزی لایەنگران و ئەندامانی بەرشلۆنە کردووە، بۆیە ئەمان ئەیانەوێ تۆزێک مەودای هەڵبژاردنەکە تەئخیر کەن، جەنابتان باسی مانگی سێ و چوارتان کرد. بەڵام ئەخیر قسە هاتووەتە سەر مانگی پێنج و شەش. کاک کامەران ڕادیۆ کەتەلۆنیا ئێستا نوێترین زانیاری داناوە حەوتی March واتە حەوتی سێ ئەگەر ئێ وادەکە بێت. بەڵێ بەڵێ بەڵام لە لە زۆرینەی شوێنی کەشەوە باس لەوە ئەکرێ کە بچێتە مانگی شەش بۆ ئەوەی کە وەرز تەواو بێ ئینجا ئەم مەلەفانە و ئەم ململانێیە بێتە دەرەوە. لە ڕاستیا منیش هاوڕام کە بچێتە مانگی شەش. چونکە ئەم ئەم بابەتانە ئێستا بەرشلۆنە لەسەر ڕێچکەیەکە بەهۆی کیومانەوە ڕێچکەیەکی باشە و من حەزەکەم یەک شت بە جەنابیشتان بڵێم ئەوەی کە ئەڵێن فۆنت بێتە سەر دەسەڵات و ئەم بیکە بە کۆتا قسەش کاک کامەران. گیان. کی بیکە بە کۆتا وتەش لەسەر ئەوە لەبەری کات. کۆتا قسەی من ئەوەیە بۆ هەموو هاندەری بەرشلۆنە کە زۆر باسی ئەمە ئەکرێ کیومان پارویەکی ئاسان نیە هەر سەرۆکێ بێتە سەر کورسی دەسەڵات بە کیومان بڵێ تۆ ماڵ ئاوا ئەمە زۆر گرنگە کە ئەبێ هەمووی بزانێ چونکە فۆنت نە فۆنت و نە لاپۆرتا و نە هیچ کەسێکیش ناتوانێ لەم وەرزەیا بە کیومان بڵێ ماڵێ ئاوا بێ چونکە کیومان هەم لە مێژووی یانەکە هەم لە جێ دەستیشی لەم ساتەیا هەم لە ڕابردووشیا کەسێک نییە لە هەموو ئەو کەسانەی کە خۆیان بەسەر بەرشلۆنەوە بە گەورە ئەزانن بچووکتر بێ بۆیە لە کیومان پارویەکی ئاسان نییە بە سەرۆکێک ئیشەڵا کاک کامەران لە کاتی هەڵبژاردنەکانا پەیوەندی ترمان ئەبێ و بەرنامەی تایبەتیشمان ئەبێ بۆ بڕە زۆر بە خێرایی دوا وتت. من پێم وابێت لەم تەوقیتەیا لاپۆرتا ئەگەر بگەڕێتەوانێ وەکو لەگەڵ تۆیا هاوڕام کارێکی باش ئەبێ بۆ پێی کە بوارەیاتە کۆمان و لەگەڵ ئەوەدا پەیوەندیەکی بەهێزی لەگەڵ میسیا هەیە گەر یە کێشەی میسی بە باشترین شێوە چارەسەر بکات من ئەونەم پێ باش بوو. زۆر باشە هاندەرانی بەرشلۆنەش لەوە دڵنیابنەوەی کە لەم بەرنامەیە کاک کامەرانیش هاوکاری کردین واتە بەرشلۆنە بەرەو ڕێگەیەکی ڕاست هەنگاو هەڵەگرێت ئێمە دڵنیابووین لە لاپۆرتا و کاک کامەرانیش دڵنیایی یانێ لەوەی کە فۆنتیش باشترین بژاردابێ واتە بەرشەلۆنە لە دوای هەڵبژاردنی سەرۆکایەتیەوە بەرەو بارودۆخێکی باش و باشتر هەنگاو هەڵدەگرێ بێگومان لە کاتی بەڕێوەچوونی هەڵبژاردنی سەرۆکایەتی بەرشلۆنەش کاتێک کارنامەی کاندیدەکان بە تەواوی زیاتر ڕوون دەبێتەوە، ئێمە بەرنامەیەکی تایبەتتر بۆ هاندەرانی بەرشلۆنە دەکەین لەبەرئەوەی هەموومان دەزانین بەرشەلۆنە خاوەن پێگەیەکی قورسی هاندەرە چ لەسەر ئاستی جیهان و چ بە تایبەتی لە هەرێمی کوردستان. بە داوای لێبوردنەوە گەر گفتوگۆکەشمان تەواو نەیپێکابێ لەم بەرنامەیە هەوڵ دەدەین لە بەرنامەکانی داهاتوو پشتیوان بەخوا گفتوگۆیەکی تایبەت لەسەر بەرشلۆنە بکەین. جاریک تر سوپاسی هاوکارانم ئەکەم، سوپاسی ئامادەبوونی بڕیار ئەکەم، سوپاسی ئامادەبوونی کاک کامەران نەسرەدیم ئەکەم کە لە وڵاتی سویدەوە لەگەڵمان ئامادە بوو. ئازیزانم تا بەرنامەکانی داهاتووی گفتوگۆی دەرەوەی یاریگا بە خواتان ئەسپێرم. شاد و کامەران بن. خواتان لەگەڵ. لە بازاڕی غەفڵەت.